بەڵێ خۆشەویستان، دەزانین کە پرسی کارەبا لە ئێستادا یەکێکە لەو بابەتانەی کە زۆر لە هەرێمی کوردستاندا باسی لێوە دەکرێت. بە شێوەیەکی گشتی هاوڵاتیان گلەییان هەیە لە بڕی ئەو کارەبای پێیان دەدرێت، هەروەها ئەو چاکسازیانی کە وەزارەتی کارەبا ئەنجامی دەدات، بە دیاریکراوی پرسی دانانی پێوەری زیرەکی کارەبا کە دیارە وەکو وەزارەتە باسی لێوە دەکات کە ئەم پێوەرە ئامانج لێی دابەشکردنی کارەبای بە شێوەیەکی یەکسان بەسەر تەواوی هاوڵاتیاندا لە هەرێمی کوردستاندا. بەدەر لەوەش دیارە ئەمڕۆ لە شاری هەولێر هەڵمەتێک دەست پێکراوە بە ئامانجی بڕینی کارەبای زیادە لەو ماڵ و ناوچانەی کە زیاتر لەوەی کە پێویستە کارەبایان هەیە. لەسەرم بابەتە من میوانێکم دەبێت کە بەڕێز نەبەز عەبدولحەمیدە، بەڕێزیان قایمقامی هەولێرن و ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانمان دەبن. کاک نەبەز سپاس بۆ ئامادەبوونت. دەمەوێت بزانم ئەم هەڵمەتەی ئێوە ئەمڕۆ دەستان پێکردووە هەمان ئەو چاکسازیەیە یاخود دەچێتە چوارچێوەی دانانی پێوەری زیرەک و خۆی لەم بابەتەدا دەبینێتەوە؟ سڵاوتان لێبێ، سڵاو لە بینەرانتان. ئەوەی ئەمڕۆ دەستمان پێکرد مەبەست لێی گەڕاندنەوەی ئەو بڕە کارەبایە کە بە شێوەیەکی نایاسایی لە لایەن بەشێک هاوڵاتیانەوە بردراوە. ئێمە پێشووتریش وەکو قایمقامیەتی هەولێر سەبارەت بە ناو شاری هەولێر و دەوروبەری بە بەردەوامی پاڵپشتی لیژنەکانی هەردوو بەڕێوبەرایەتی کارەبای یەک و دووی هەولێرمان کردووە لۆ بڕینی سەرپێچیەکان و ئەو زێدەڕۆییانەی کە کرایتە سەر تۆڕی گشتی. هەروەها پێوەری زیرەک. بابەتی پێوەری زیرەکیش خۆت وەکو ئاماژەت پێکرد پڕۆژەیەکی وەزارەتی کارەبایە بۆ دابەشکردنی کارەبا بە یەکسانی بەسەر هەموو هاوڵاتیان. ئەو لیژنانە بەردەوامن لە ڕۆژانی ئاسایش، بەڵام ئەوەی ئەمڕۆ دەستمان پێکرد لە سنووری قەزای هەولێر بە تایبەتی ناو سەنتەری هەولێر و دەوروبەری هەولێریش کە بەردەوامی دەبێتن لە ڕۆژانی داهاتووش ئەو هەڵمەتەیە بۆ بڕینی ئەو زێدەڕۆییانەی کە کرایتە سەر تۆڕی گشتی کارەبا و هەروەها دەستکاریکردنی پێوەری زیرەک کە بەداخەوە لەلایەن بەشێک لە هاوڵاتیانەوە ئەوە ئەنجام دراوە، لیژنەکانی بەڕێوبەرایەتی گشتی کارەبای هەولێر و هەردوو بەڕێوبەرایەتی کارەبای یەک و دوو لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو بەدواداچوونەکانی خۆیان کردووە، پشکنینەکانی خۆیان بۆ شوێنەکان کردووە، ئەو شوێنانەی کە زێدەڕۆیی لەسەر کراوە دەستنیشان کراوە، ئەو ماڵانەی کە زێدەڕۆییان کردتە سەر کارەبا هەمووی دەستنیشان کراوە و تەشخیس کراوە، ئەوەی چ دەستکاری پێوەری زیرەک کرابی یاخود بە کێبڵێکی تایبەت کارەبایان بردبیتن بۆ مالەکانی خۆیان. ئێمە ئەوڕۆ دەستمان پێکرد، دەستپێکردنەکەش لە گەڕەکی نۆی وەزیران بوو. ئامانج لەوەی کە لۆ لە نۆی وەزیرانیش دەستمان پێکرد، هاوڵاتیان زۆر جار باس لەوە دەکەن کەوا جیاوازی لە نێوان گەڕەکەکان و لە نێوان کەسەکان دەکرێتن، ئەمە بە پێچەوانەوە هیچ جیاوازیەک ناکرێ. ئێمە چۆن لە نۆی وەزیران دەستمان پێکرد، دەچینە گەڕەکەکانی تریش، دەچینە مامزاوە، دەچینە سەرکارێز، دەچینە باداوان، هەر هەمووی بە یەک شێوە کارەبای زێدەڕۆیی دەبی ببڕدرێتن. چاوپۆشی لە هیچ کەسێکیش ناکرێ، چەند شوێنێکی بازرگانی هەیە، شوێنە پیشەسازییەکان هەموو لە پلان و بەرنامەکانی ئێمەدایە کەوا لە ڕۆژانی داهاتوو ئەو کارەبایان ببڕین و بۆ ئەوەی کە زیاترین بڕی کارەبا بگەڕێنینەوە ناو تۆڕی گشتی و هاوڵاتیان سوودمەند بن. باشە کاک نەبەز لە چەند ئەمپێرەوە بە زێدەڕۆیی دادەنرێت؟ ئێوە توانیتان زۆرترین بڕی کارەبای زێدەڕۆیی کە جەنابە باسی کرد لە گەڕەکی نەورۆزەوە دەستان پێکردووە، زۆرترین بڕە ئەمپێر لە گەڕەکی نەورۆز و ئەو کۆڵان و گەڕەکانی هەولێر کە دەستان نۆی وەزیران بەڵێ خۆی لە چەندێکتا بینیوەتەوە؟ بەخۆی ئەو لە ماوەی ڕابردووش کە پێوەری زیرەک داندراوە، ئێستا ئێمە ئەگەر ئەو ساڵ سەیری ئەو feeder انە بکەین کە overload بووینە لەگەڵ پار، جیاوازیەکی زۆر هەیە، ژمارەی feeder ەکانی overload ن زۆر کەمی کردووە، ئەوەش دوای بەڕێوبەرایەتی گشتی کارەبای هەولێر دەتوانی ئەوە ڕابگەینیتن کەوا بڕەکەی چەندە گەڕایتەوە، بەڵام ئامانجی ئێمە گەڕاندنەوەی ئەو کارەبایە کە بە زێدەڕۆیی بردراوە یاخود بەدەر لە ڕێنماییەکان بردیتیان هاوڵاتیان هاوبەشی نەکردیە یاخود کێبڵێکی تایبەتی وەکو باسم کرد بردیە لۆیە ئێمە ئەوڕۆ دەستمان پێکرد لە ڕۆژانی داهاتووش ئەو هەڵمەتە بەردەوام دەبیتن لە هەموو گەڕەکەکانی هەولێر و شوێنەکان دیاری کراوە هەمووی لەلای لیژنەکان هەیە ئەو شوێنانە خودی ماڵەکان شوێنەکانیش دیاریە. کە تەشخیس کراوە کە چ ماڵێک، چ چ دوکانێک، چ مارکێتێک، چ ڕێستۆرانتێک، چ هوتێلێک کارەبای بە زێدەڕۆیی بردوە. ئیجرائاتەکانیش دەکرێت بەڕاستی ئیجرائاتی بڕینی کارەبایە، دواتریش کە کارەبایەکەی دەبڕدرێتن ئەو کەسە دەبی سەردانی فەرمانگەکانی کارەبا بکاتن باشە بۆ ئەوەی ئەو ئیجرائاتەکان خۆی لە ئیجرائاتانەی چیا تر کە هەیە. ئەبینێتەوە کاک نەبەز؟ ئیجرائات وەکو باسم کرد بڕینە، کە سەردانی فەرمانگەکانی کارەباش دەکاتن بە پێی ڕێنماییەکانی وەزارەتی کارەبا مامەلەی لەگەڵ دەکرێت ئیجرائاتی لەگەڵ دەکرێتن، بەڵام ئەگەر هەر شوێنێک کارەبایەکەی لێ بڕدرابی یاخود هەر ماڵێک ئەگە دووبارەی کاتەوە ئەکید ئیجرائاتەکان توندتر دەبی دەبتە سزای یاسایی ئێمە ڕەوانەی دادگای دەکەین پەراوی لێکۆڵینەوە دەکرێتەوە لە ڕێگای بنکەکانی پۆلیس و دادگاکان ئێمە کاردانەوە بەرامبەریان ئەنجام دەدەین، بەڵام ئێستاش ئەوانەی کە تاکو ئێستا لژنەکان نەچوینە شوێنەکان و ماڵەکانیان کە دەستکاری پێوەرەکانیان کردیە یاخود زێدەڕۆییان کردتە سەر تۆڕی گشتی، پێویستە بە زووترین کات سەردانی فەرمانگەکانی کارەبا بکەن بۆ ئەوەی کێشەکانیان چارەسەر بکرێ و سزایەکەیان کەمتر بکرێتەوە. باشە کاک نەبەز ئەو ماڵانە یاخود ئەو ناوچانەی کە بڕی کارەبای زیادە و ئەمپێری زیادەیان لێ دەبڕن کە دایان ناوە لە ماڵەکانیان یا لە شوێنەکانیان دواتر ئەمانە پێوەری زیرەکیان بۆ دادەنرێت ئەگەر نەیان بێ؟ ئەکید دەبی پێوەری زیرەک بۆ هەموو هاوبەشەک دابندرێ ئامانج لە پڕۆژەی پێوەری زیرەک پڕۆژەیەکی ستراتیژی وەزارەتی کارەبایە، لە چوارچیوەی چاکسازییەکانی ئەو وەزارەتە دێتن، هەر هاوبەشێک دەبی پێوەری زیرەکی هەبیتن، پێوەری زیرەکیش دابەشکردنی کارەبا بە شێوەیەکی یەکسان بەسەر هەموو کەسێک بەپێی ئەو ئەمپێرەی بۆی دیاری دەکرێت لەلایەن وەزارەتی کارەباوە. ئەو سیستەمە کۆنەی هەبوو ئەوە نامینێتن، ئێمە لە زۆربەی زۆری گەڕەکەکانی هەولێر دەتوانم ئەو پڕۆژە بڵێم ڕووی لە کۆتایی دایە، لە دەوروبەری هەولێریش پڕۆژەکە بە شێوەیەکی باش دەڕوا، بەڵام ئەوەی گرینگە هاوکاری هاوڵاتیانە، هەروەها پابەندبوونی هاوڵاتیانە بە ڕێنماییەکان و بەستانی پێوەری زیرەک و دەستکاری نەکردنی پێوەری زیرەک. ئێمە پێرێ ئێوارە دوای ئەوەی زانیاریمان بەدەست گەیشت کەوا گرووپێک کە پێکهاتبوون لە پێنج کەس هەڵدەستن بە دەستکاریکردنی پێوەری زیرەک و یاریکردن بە ئەمپێرەکانی ئەو بڕەی کە بۆ مالەکان دێتن. ئێمە دوای دانانی پلانێک لە لایەن پۆلیسی شارەوانی لە قایمقامیەتەوە توانرا ئەو گڕوپە بە شێوەیەکی متلبس بگیرێن، لە سەر ستوونەکانی کارەبا دەستگیر کران، ڕەوانەی دادگا کران و بەند کران. بەدواداچوونی لێکۆڵینەوەش بەردەوامە. هەر کەسێک ئەو کارە ئەنجام بدا بەرامبەر بە بڕێک پارە یاخود بە خۆڕاییش بیتن، ئەوە تووشی سزای یاسایی دەبیتەوە، دەستکاریکردنی پێوەری زیرەک تەنها لە دەسەڵاتی تیمەکانی کارەبایە، لایەنەکانی تر کەس بۆی نیە هاوڵاتی بی ئینجا هەر کۆمپانیایەک بی هەر کەسێک بی دەستکاری پێوەری زیرەک بکاتن، ئێمە ئەگەر پێوەری زیرەک بە تەواوی ئەو پڕۆژەیە تەواو بوو هیچ دەستکارییەک نەکرا، بە دڵنیاییەوە کێشەی کارەبا بە ڕێژەیەکی زۆر لە کوردستان چارەسەر دەکرێت. پڕۆژەی پێوەری زیرەکیش لەسەر ئاستی هەموو کوردستان نەک نەک تەنها لەسەر ئاستی هەولێر. بەڵێ کاک نەبەز، دواتر هەوڵ دەدەم لەسەر پرسی پێوەری زیرەک و چۆنێتی میکانیزمەکان و بەڕێوەچوونی کارەکانی لە شاری هەولێر لە ئێستادا لە چ ئاستێکدایە، بەڵام بەر لەوە لەسەر پرسی هەڵمەتەکەی ئەمڕۆتان دەمێنمەوە، ئەویش ئەوەیە کە ئێوە هەڵمەتەکەتان تەنها سەنتەری شاری هەولێر دەگرێتەوە یاخود دەوروبەری شاری هەولێریش دەگرێتەوە ئەو ناحیە و قەزایانەی کە دەکەونەوە دەکەونە ناو شاری هەولێرەوە و بە دیاریکراوی ئێوە پێتان وایە لە چ شوێنێکدا ئەم زێدەڕۆییە لە کارەبادا دەکرێت؟ وەڵا هەڵمەتەکە تەنها ناو سەنتەری هەولێر نییە، هەموو دەوروبەری هەولێریش دەگریتەوە، بگرە سنووری پارێزگای هەولێریش دەگریتەوە، بەڵام ئەو زێدەڕۆییەکانیش دابەش کراینە بەڕاستی لە هەموو شوێنەکان هەیە بەداخەوە ئەوەی بە دەست ئێمە گەیشتووە بەڵام ئەکید لە ناوچە پیشەسازیەکان و بازرگانیەکان ئەو بڕەی کە بردراوە بە نایاسایی زیاترە لەوەی کە لە ماڵەکان بردراوە بەڵام بەبێ جیاوازی لە هەموو شوێنەکان کار دەکرێتن هەموو شوێنەکان ئەو ئیجرائاتە دەکرێتن بەبێ جیاوازی. باشە سەبارەت بە دانانی پێوەری زیرەک لە ئێستادا لە ناو چ سەنتەری شاری هەولێر یا دەوروبەری شاری هەولێر تا چەندێکی کارەکانی میکانیزمەکانی دانانی پێوەری زیرەک تەواو بووە؟ زۆربەی زۆری گەڕەکەکان پێوەری زیرەکیان بۆ بەسترایە بەبێ کێشە و گرفت ئێستا کار دەکاتن پێوەرەکە بەڵام ئەوەی تریش ماوە لەلایەن تیمەکانی وەزارەتی کارەبا. ئەوە پڕۆژەکە بەردەوامە و ئێمەش وەکو قایمقامیەت دەکەیت لەگەڵیانین و هاوکاریان دەبین لە هەر شوێنێک کە کێشە هەبووە، گرفت هەبووە، ئێمە هاوکاری ئەو تیمانەمان کردووە بۆ بەستانی پێوەری زیرەک و سەرخستنی ئەو پڕۆژەیە. باشە کاک نەبەز سەبارەت بەو شوێنانە یاخود ئەو کارکە پیشەسازیانەی کە کارەبای زێدەیان هەیە ئەمانە چۆن هەوڵ دەدرێت و تا ئێستا توانراوە پێوەری زیرەکیان بۆ دابنرێت پێوەری زیرەکەکە بۆ ئەمان هیچ گۆڕانکاریکی تێدایە لەو بڕە کارەبایی کە پێیان دەدرێت بە گەڕەک و کۆڵانەکان؟ ئەکید بە پێی پلان و بەرنامەکانی وەزارەتی کارەبا ئەو بڕە کارەبایە دابەش دەکرێت، بەڵام هەموو هاوبەشەک ئینجا بازرگانی بی یاخود ماڵ بیتن هەر شوێنێک بیتن بە پێی ئەوەی کە لۆی دیاری کراوە پێوەری زیرەکی دەبی لۆ ببەسترێتن وەکو باسم کرد ئەو سیستەمە کۆنەی پێشووتر نییە ئێستا هاوبەشەکان دەبی پێوەری زیرەکیان هەبیتن و بە پێی ئەو بڕەشیان کارەبا دەدرێتێ بە پێی پێویستیان و بە پێی تەبیعەتی با بڵێین سروشتی ئیشەکەیان ئەوانە کارەبایان پێ دەدرێت. لەگەڵ دانانی پێوەری زیرەکی کارەبا هەوڵیش دراوە کە ڕەچاوی ئەوە بکرێت نرخی کارەبایش لەسەر هاوڵاتیان کەم بکرێتەوە کاک نەبەز؟ بەڵێ بابەتی نرخ بابەتەکە پەیوەندی بە وەزارەتی کارەبا هەیە ئێمە وەکو قایمقامیەت پەیوەندیمان بەو بابەتە نییە، بەڵام ئەکید بەرژەوەندی هاوڵاتی لۆ ئێمە زۆر زۆر گرینگە. چینی کاسبکاریش هەردەم هەوڵ درایە و ئێمە وەکو قایمقامیەت داوامان کردیە کەوا ڕەچاوی بارودۆخیان بکرێ و نرخی کارەباشیان لۆ دابەزێندرێ و ئێمە پێش ماوەیەکیش نانەوەخانە و سەمونخانەکان ئێمە داوامان کرد کەوا نرخی کارەبایان لۆ دابەزێندرێ، 20% ڕەزامەندی لەسەر درا نرخیان لۆ دابەزێندرێ بۆ پاڵپشتیەک بۆ ئەوان. چینی کاسبکار لەلای ئێمە گرینگە، ئێمە هەردەم هەر داواکاریەکیان هەبی ئەکید ئێمە ڕێوشوێنەکان دەگرینە بەر بۆ ئەوەی داواکاریەکانیان بەرزی سەروی خۆمان بکەین. بەڵێ کاک نەبەز لە کۆتاییدا دەمەوێت جەنابت باس لە کۆی هەڵمەتەکەی ئەمڕۆتان بکەن و چۆن هۆشیاری دەدەن بە هاوڵاتیان لەسەر دانانی پێوەری زیرەکی کارەبا بێگومان هەر چاکسازیەک دەکرێت یاخود هەر هەوڵێک دەدرێت ڕەنگە لە سەرەتاوە feedback ی هاوڵاتیان یاخود کاردانەوەی هاوڵاتیان بەرامبەر بەم سیستمە دیاریکراوە باش نەبێت بەڵام هەوڵەکان چین بۆ ئەوەی کە هۆشیاری بدرێت بە هاوڵاتیان ڕوونکردنەوەی زیاتر بدرێت بە هاوڵاتیان بۆ دانانی پێوەری زیرەکی کارەبا و و هەروەها لەسەر هەڵمەتەکەیش گەر بتوانیت یاخود گەر بتەوێت دواوتەی خۆت بڵێیت. بەڵێ ئەوەی لای ئێمە گرینگە بەرژەوەندی هاوڵاتیانە، پێویستە هاوڵاتیش هاوکار بن، لەبەرئەوەی ئەو کارانەی ئەنجام دەدرێ، ئەو زێدەڕۆییانەی دەبڕدرێتن، ئەو بڕە کارەبایەی دەگەڕێندرێتەوە ناو تۆڕی نیشتیمانیەوە لە ئەنجامدا لۆ هاوڵاتیانە، ئەو کێشە و گرفتانەی کە هەیانە پێی چارەسەر دەکرێتن. بۆیە هاوکاری هاوڵاتی لۆ ئێمە زۆر زۆر گرینگە، دەستکاری پێوەرەکانیان نەکەن، دەستکاری هێلەکانی تۆڕی گشتی نەکەن، ئەوەی دەستکاریشی کردیە پێش ئەوەی کە لژنەکان بچنە شوێنەکانیان با خۆیان ئاگاداری فەرمانگەکانی کارەبا بکەنەوە. بە دڵنیاییەوە ئەگەر ئەو زێدەڕۆییانە نەمینێتن ئەو بڕە کارەبایەی بە نایاسایی بردرایە بە دڵنیاییەوە بارودۆخی کارەبا لە هەموو کوردستان زۆر زۆر باشتر دەبی. پلان و بەرنامەکانی حکوومەتیش ئەوەیە بە شێوەیەکی یەکسان کارەبا دابەش بکرێ و کەس مافی کەس نەخواتن لە بردنی کارەبا یاخود لە بەکارهێنانی کارەبا. ئەو هەڵمەتەی کە ئەو ڕۆژ دەستمان پێکرد هەڵمەتەکە بەردەوام دەبیتن بە پاڵپشتی هەموو ئەو لایەنانەی کە بەشدارن لە هەڵمەتە بە تایبەت پۆلیسی شارەوانی و هەروەها ئەو لژنان لژنەکانی قایمقامیەت لەگەڵ تیمەکانی کارەبا تا دەگەینە ئەنجامێکی باش و ئەو ئەنجامەی ئێمە دەمانەوێت کە ئەو زێدەڕۆییانەی کە هەمووی لەبەردەستدایە وەکو باسم کرد کە دەبڕدرێتن هەڵمەتەکە بەردەوام دەبێت. باشە کاک نەبەز دوا پرسیاریشم ئاڕاستە کردی بەڵام حەسەب ئەو زانیاریانەی کە دەست من کەوت بەوەی کە جیاوازی نەکراوە لەو هەڵمەتەی ئەمڕۆیە لە بڕینی کارەبای زیادە چ بۆ هاوڵاتیەکی ئاسایی یاخود ماڵە فەقیرێک چ لە بەرپرسێکی حکومی یاخود کەسێکی کە پۆستێکی دیاریکراوی هەبێت بە دیاریکراوی ئەمڕۆ توانراوە لە ماڵی بەرپرسێکە یاخود شوێنێک تایبەت بووبێ بە بەرپرسێکی حکومی دیاریکراو پۆستێکی هەبووبێ کارەبای زیادەی هەبووبێ و ئەمڕۆ ئێوە توانی بێتان کارەباکەی ببڕن. کارەبا زیادەکەی مەبەستم. ئەمن لە سەرەتاوە باسم کرد ئەو هەڵمەتە بە بێ جیاوازی ئەنجام دەدرێتن، ئێمە کە دەچین ئێمە ناچینە ماڵەکە، ئەمە دەچینە سەر پێوەرەکە، سەر ستوونەکەی کارەبا. لەو شوێنەی کە کارەبا زێدەڕۆیی کرایتە سەر لەوێ کارەبایەکە دەبڕدرێ، ئەوی تر تیمەکانی کارەبا ئیجرائاتەکانی تر دەکەن لەگەڵ خاوەنی ماڵەکە. ئێمە بەبێ جیاوازی ئەو کارە ئەنجام دەدەین. چاوپۆشیش بەڕاستی لە هیچ کەسێک ناکرێتن کە زێدەڕۆیی کردبیتن، بەڵام بەداخەوە بەشێک لە دەزگاکانی ڕاگەیاندن ناوی بەر چەند بەرپرسێکیان هینا، بۆیە بەو شێوەیە ئێمە پێمان باش نییە، ئەمە مامەڵە لەگەڵ زێدەڕۆییەکە دەکەین و کارەبایە زێدەڕۆییەکە دەبڕین و هەموومان ئینجا بەرپرسی باڵا بی هاوڵاتیەکی ئاسایی بی ملکەچی یاسا دەبین. بۆیە پێویستە هەموو لایەک هاوکارمان بن لۆ سەرخستنی ئەو ئەو پرۆسەیە کە ئێمە لە ئای چەند ڕۆژێکی داهاتوو هیوادارین کە بە سەرکەوتوویی تەواوی کەین و ئەکید بە جوهدی هەموو لایەک سەرکەوتوو دەبیتن. بەڵام بۆ جوابدانەوەیەکی کورتی وەڵامەکەت بە بێ جیاوازی ئیجرائات ئەوەی دانراوە بەرامبەر هەموو کەسێک دەکرێ. بەرپرس بی، دەوڵەمەند بی، هەژار بیتن، ئەم باسم لەوە کرد کە لە نۆی وەزیران دەستمان پێکرد، بەڵام ئیحتیمالە لە گەڕەکی مامزاوە کۆتایی پێ بینین کە هەر هەمووی زۆربەی زۆری هەژارن. لۆیە دەبی ئەو بڕە کارەبای کە بە نایاسایی بدراوە بگەڕێتەوە. بەڵێ کاک نەبەز من زۆر سپاست دەکەم بۆ ئەو کاتەی خۆت بە ئێمە بەخشی لە بەرنامەکەمان میوانمان بووی. زۆر سپاس بۆ بەڕێز نەبەز عەبدولحەمید کە بەڕێزیان قایمقامی قەزای ناوەندی هەولێر بوون و ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی. ماندوو نەبی. خۆشەویستان دیارە هەر لەسەر پرسی کارەبا دەمێنمەوە. ئەم پرسە بابەتێکە لە ئێستادا تەواوی هەرێمی کوردستانی سەرقاڵ کردو لایەنە پەیوەندیدارەکان زوو زوو دێنە سەرخەت لەسەر ئەوەی کە گرفتی کارەبا هەیە ماوەیەکی زۆرە، بەڵام ئەوان هەوڵ دەدەن چاکسازی لە پێدانی کارەبا بکەن بە هاوڵاتیان، جیاوازی ناکرێت و دیارترین چاکسازیش کە وەک خۆیان باسی دەکەن لە ئێستا ئەویش دانانی پێوەری زیرەکی کارەبایە، هەوڵ دەدرێت لەم ڕێگەیەوە بە یەکسانی کارەبا بەسەر تەواوی هاوڵاتیانی یاخود ماڵەکانی هەرێمی کوردستاندا دابەش بکرێت. لەسەر ئەم بابەتە دەمێنمەوە، دەزانین کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا و لە سەرەتای دانانی پێوەری زیرەکی کارەباوە لە تەواوی ئەو ناوچانەی کە هەوڵدراوە پێوەری زیرەک دابنرێت زۆرینەیان هاوڵاتیان ڕێگەیان نەداوە، گرژی دروست بووە لە نێوان لیژنەکانی دانانی پێوەری زیرەکی کارەبا و هاوڵاتیان. دووهەمینیشیان ئەوە بوو کە لە پێنجوێن هەوڵدرا ڕێگری لە تیمەکانی دانانی پێوەری زیرەکی کارەبا بکرێت، خۆپیشاندانیان کرد، تەنانەت ئەو ئامێرەی کە تایبەت بوو بە پێوەری زیرەکی کارەبا شکاندیان. من لەسەر ئەم بابەتە دوو میوانم دەبێت کە هەردووکیان لە ڕێگەی هێڵی تەلەفونەوە وەردەگرم. هەریەکە لە میوانەکانم بەڕێز ڕێبەر تاهیر کە بەڕێزیان هاوڵاتین بەشداری خۆپیشاندانەکەی ئەو ڕۆژەیان کردبوو یاخود ئەو گرژی ئەو ڕۆژەی لە پێنجوێن ڕووی دابوو بە ڕێگەی هێڵی تەلەفونەوە لەگەڵم دەبێت. هەروەها بەڕێز زانا ڕەحمانیشم لەگەڵ دەبێت کە بەڕێزیان قایمقامی پێنجوێنن. لەسەر ئەم بابەتە پێم خۆشە زانیاری زیاتر لە بەڕێزیشان وەربگرم، بەڵام بەر لەوەی بچمە لای کاک زانا دەمەوێت گەر کاک زانایش بتوانێت پێکەوە گوێبیستی ڕەخنەکانی هاوڵاتیان بین کە لە ڕێگەی کاک ڕێبەرەوە ئاراستە دەکرێت. دواتر دەچمە لای کاک زانا بۆ ئەوەی پرسیارەکانی ئەو کۆکراوەی پرسیارەکانی خۆشم ئاراستەی جەنابیان بکەم. کاک ڕێبەر سپاس بۆ ئامادەبوونت. ئێوە بۆچی ڕێگریتان کرد لە دانانی پێوەری زیرەکی کارەبا؟ بەڵێ بەناوی خوا زۆر سوپاس بۆ بەڕێزتان، سوپاس بۆ کورسات نیوز، هەروەها سوپاس بۆ بەڕێز قایمقامی پێنجوێن کاک زانا عەبدولڕەحمان و بۆ خەڵکی پێنجوێن کە بۆ گشتگیری خەڵک بۆ بەشداریکردن لە خۆپیشاندان بۆ داواکردنی مافەکانیان بە هەموو کاتێک بۆ داواکردنی مافەکانیان لە ڕیزی پێشەوەن و ئامادەن. ئێمە پێوەری زیرەکی کارەبامان ڕەت کردەوە چونکە لە ئێستادا کێشەی کەمی کاتژمێرەکانی کارەبامان نییە. ئێمە هەموو ماڵێک شانزە ئەمپێر کارەبای 24 کاژێریمان هەیە. پێوەری زیرەک لە هەموو جیهاندا لە وڵاتە پێشکەوتووەکاندا سوودی زۆرە، بەڵام لە هەرێمی کوردستانە بە پشت بەستن بە قسەی هاوڵاتیانی شارەکانی تر کە دانراوە بۆیان سوودیان لێ نەبینیوە، چونکە وەکو وتراوە لە ڕاستیدا ئەم پێوەرە 30 یاخود 40 ئەمپێر کارەبایە، بەڵام وەکو ئەوەی کە بینراوە و کە ئەزموون کراوە لە خوار 20 ئەمپێرەیە. بەڕاستی ئێمە ئێستا لە هیچ کاتێکا کێشەی کارەبامان نییە، 16 ئەمپێر کارەبامان هەیە و و 24 کاتژمێریە کارەباکەمان. بۆیە ئێمە ترسی ئەوەمان هەیە بە ئەزموونی شارەکانی تر کە کە ڕووی یاوە کە خراپ بەکارهێنراوە یان ئەوە تا ئەڵێن بەش ناکات، ئێمە ترسی ئەوەمان هەیە کارەباکەمان ببڕێ. خۆپیشاندانی ئێمە و ناڕازیبوونی ئێمە لەسەر ئەمەیە. باشە ئێوە لە ئێستادا تیمەکانی دانانی پێوەری زیرەکی کارەبا هەوڵیان داوەتەوە کە لە گەڕەکێک یاخود لە ناوچەیەکی دیاریکراو لە پێنجوێن پێوەری زیرەک دابنێنەوە؟ نەخێر لە ئێستادا تەنها دوێنێ کە هاتن بەداخەوە کە تووشی ئەوە بوون کە لەلایەن خەڵکەوە جۆزەکانیان شکێنرا یاخود ئامێرەکانیان شکێنرا کە ئێمە بەڕاستی. وەکو بڵێ لەگەڵ ئەوە نەبووین، بەڵام ئیتر دیارە کە خەڵک کە نایەوێت بە گوێشی لە ناگیرێ مەجبورە ڕێگەی تر بەکاربێنێ کە ئەو ڕێگەیەیە. نەخێر لە ئێستادا هیچ تیمێک بوونی نییە. لە کاتی خۆپیشاندانەکەتان یاخود بە شێوەیەکی گشتی و گرژی کە ڕوویدا لایەنە پەیوەندیدارەکان یاخود کەسێک هاتە نێوتانەوە بۆ تێگەیشتن لە کۆی گرژیەکە لەوەی کە ئێوە بۆچی ناڕازین لە دانانی پێوەری زیرەکی کارەبا لێدوانی هیچ کەسێکتان وەرگر لەسەرم بابەتە؟ وەکو لێدوان نا، بەڵام ئێمە وەکو پێشتریش ئاماژەم پێیا کاک زانا یانی هەموو کاتێ لە لەگەڵ لەبەری خەڵکا بووە، هەموو کاتێ ئامادەیەوەی تیا بووە کە لەگەڵ ئێمە بێت و تەنها ئەو دڵنیایی پێین کە جارێک پێوەری بەستنی پێوەری زیرەکی کارەبا ڕاگیرا، تەنها ئەوەمان پێ وترا و تەواو. باشە کاک ڕێبەر پێتان وا نییە کە لە ناو پێنجوێنە کەسانێک ئەبن ناوچەیەکە بێت کە زیاد لەو کارەبایی بۆنمونە گەر جەنابت کارەبایەکی کەمە هەبێ بۆنمونە 16 ئەمپێر 17 ئەمپێرە هەبێ بەڵام کەسانێکی دیکە هەبێ ماڵێکی دیکە هەبێ کە زیاتر لەو بڕە کارەبایی هەبێ دەزانین کە لەم ڕۆژدا هەوڵدراوە ئەو بڕە کارەبایی کە زیادەیە ماڵێکی زیادە کارەبای زیادی بەکارهێناوە ببڕدرێت ئەمە لە پێنجوێنا بەدی دەکرێ ماڵێک کارەبای زیادە بەکاربهێنێت و ماڵێکی دیکە کەمتری هەبێ. بەڵێ ئەمە هەڵکەندنی شارێکە لە شارەکانی کوردستان و خۆتان ئەزانن گەندەڵی هەتا هەموو ئاستەکان هاتووە، یانی تا ناو ماڵەکانی ئێمەش هاتووە، ئەمەش لەوانەیە دڵخوازی دەسەڵاتەکان بێت کەوا بێت. کارەبای زیادە بەڵێ لە ماڵ هەبووە هەیبووە، بەڵام فەرمانگەکانی کارەبا لیژنەیان نەبووە، یانی توانیویانە تا حەدێکی زۆر بڕی ئەو کەسانی کە سەرپێچیەکەن کارەبای زیاتر بەکارێنن بیبڕن. و ئێمە خەڵک زیاتر ترسی لەوە هەیە ینی بە بۆنەی ئەم دۆز ئەم ئەم پێوەری زیرەکۆ فێڵێک بێ ینی لە خەڵک بکرێ بۆ ئەم پێوەرە خۆ ئێمە نازانین چی تیا چی تیا نیە بەڵام وەکو ئەوەی کە فێڵێک بێ لە خەڵک بکرێ کارەباکەی کەم بکرێتەوە یاخود نەتوانێت 16 ئەمپێری پێشتریشمان بۆ دابین کا بەڵێ ئێمە ترسی ئەومان هەیە وەکو ئەوەی کە کە سەرپێچی کراوێ بەڵێ بەردەوام سەرپێچی هەیە لە هەموو شوێنێک بەڵام فەرمانگەکانی کارەبا کە دەستخۆشیان لێکەین زۆر زۆر بە بوێرانە توانیویانە کار بکەن. باشە کاک ڕێبەر لە ماوەی ئەم زستانە و لە ئێستاشدا کە دەزانین لە وەرزی سەرمایەین و بە دیاریکراوی پێنجوێن یەکێکە لە ناوچە ساردەکانی هەرێمی کوردستان پێدانی کارەبا لەو ناوچەیە چۆن بوو ئێوە گرفتان بۆ دروست دەبوو بۆ خۆگەرمکردنەوە بێ جا بۆ هەر جۆرێک لە ڕاییکردنی کارەبا بۆ جۆرەها پێداویستی بەکارهێنرێ لە ئێستادا ئێوە گرفتان هەبوو لەم زستانە بۆ کارەبا بۆ کەمی کارەبا؟ خاتوو گیان ئێمە لە ڕاستیا ماوەیەکی زۆرە 24 کاتژمێر کارەبا ئێمان هەیە و کات کە پێشتر کە بەڕێز کاک زانا ئاگادارە کە لە ئێرانەوە کە وەکو هاوڵاتیەک بڵین ئاگادار بوو کە لە ئێرانەوە کارەبامان هەبوو 24 کاتژمێری بەڵام دواتر کارەبامان خراوەتەوە سەر هەرێمی کوردستان ئێمە ڕاهاتوین لەو مەوزوعە دووەم ئێمە یەک بەرمیل نەوتمان وەرگرتووە یانی کارەبا 24 کاتژمێری وەرنەگریت و کارەبایەکی باش نەبێت بەچی تۆ ئەتوانی گەر شەوە ساردەکانی زستانە کە 28 29 لە ژێر سفرە ئێمە چۆن بتوانین خۆمان گەرم بکەینەوە نەخێر بەڵام ئەوەش بەرهەمی خۆمانە بەرهەمی خۆمانە کە ئەتوانین خۆپیشاندان بکەین ناڕەزایی ناڕەزایی دەرببڕین ڕێگەکان بگرین کە ڕێگەی سەرەکی پێنجەم سلێمانییە کە دوو مەرزی نێودەوڵەتی لەسەرە ئێمە لەو ڕێگەیەوە توانیمانە کارەبا بەدەست بێنین و کاتێک کە پێشتریش یەکەم جار کە کراوە وەک دەڵێن دیاری بەڕێز کۆچکردوو مام جەلال بووە کە یانی دراوە بە ئێمە ئێمە ئێستا لەسەر ینی ئەمان ناتوان نە دژی قسەکەی خۆیان بن و ئێمەش قبوڵمان نییە جارێکی بێ کارەبایی لە پێنجوێنە ڕووبات دیمەنی سیمای ناشرینی مۆلیدەکان ڕووبکاتەوە شارەکانی باشە ئێمە ئەویش بەرهەمی خۆمان بوو کە نەمان کە نەمانێشتووە کارەبا ببڕێ. کاک ڕێبەر دیارە من دوایان پەیوەندی تەلەفۆنی تۆش کاک زانام لەگەڵ دەبێت دەمەوێت وەکو دوا پرسیار کاڕاستی جەنابتی بکەم هیچ پرسیارێکی دیاریکراو هەیە کە بتەوێت لێرەوە ئاڕاستی کاک زانای بکەی پامێکی دیاریکراو هەیە؟ تەنها ئەوەیە ینی ئەمانەیە کاک زانا بۆ منە ئایا دڵنیایی هەیە بۆ ئەم پێوەرە نێتەوە ماڵک ناو ماڵەکانی ئێمە جارێکتر نێنێتەوە چکەوە تا کە هێنرا توندوتیژی لێکەوتە ینی دوور نییە گە دووبانی بێتەوە خەڵک بە ڕێگەی تر ڕێگری لێ بکا ئایا بە کاک زانا ئەپرسم لێی ئایا جارێکی تر ئەم پێوەرە دێتەوە یان نا چونکە دڵنیام کە خەڵک بێدەنگ نابێت. بەڵێ کاک ڕێبەر زۆر سپاس دەکەم کە بە ڕێگەی هێڵی تەلەفونەوە لەم تەوەرەی بەرنامەکەمان میوانمان بووی ماندوو نەبی زۆر سپاس بۆ ڕێبەر تاهیر کە بەڕێزیان هاوڵاتی پێنجوون بوون و بە ڕێگەی هێڵی تەلەفونەوە میوانمان بوون دیارە وەک پێشتریش وتم من میوانێکی دیکەمە بێت لەسەرم بابەتە کە لەگەڵما دەبێت. پێم خۆش بوو کاک زانا گوێبیستی قسەکانی. کاک ڕێبەر بێت دواتر پرسیارەکانی ئاراستە بکەم کە بەڕێز زانا ڕەحمان بەڕێزیان قایمقامی پێنجوێن و ڕاستەخۆ بەڕێگەی هێڵی تەلەفۆن لە پێنجوێنەوە لەگەڵمان دەبن. کاک زانا سپاس بۆ ئامادەبوونت. هۆکارەکان چییە کە لە پێنجوێن هاوڵاتیان ڕێگە نادەن پێوەری زیرەکیان بۆ دابنرێ؟ بە ناوی خوای میرەبان سوپاس بۆ ئێوە سڵاو لەوێ لە بینەرانی بەڕێزیش باش لە ڕاستیا من لە لە چۆنەڵی پرسیارەکەی ئەو برایە تێنەگەشتم چی فەرمووم بەهەر حاڵ کورت و پوخت پێوەری زیرەک کە ئێمە قەرار بوو دوێنێ ببەسترێ لە سنووری قەزای پێنجوێنە هاوڵاتیان ناڕەزایان دەربڕی ناڕەزایەکە بمانای ئەوە نا خەڵکی پێنجوێن قەتعی کا کە حەزیان بۆ نییە شارەکان بە سیستەم بکرێ بەڵام پێوەری زیرەک بە جۆرێ وێنا کراوە لە ناو خەڵکا لە ناو ئیعلاما لە پەرلەمانتارەکان هەموویان کە پێوەرێکی خراپە و پێوەرێکە کە بەڕاستی مەسەلەن خەڵکی تووشی سەرێشە کردووە کابرا جۆزەی هەڵەسێتەوە تەلەفونەکان جواب نایرێتەوە ئەو جۆزەیە کە ئەڵێ سی ئەمپێرە مەسەلەن ئەوان 20 ئەیەن بە خەڵک کورت و پوخت متمانە نییە لای خەڵکەکە کە ئەم پێوەرە بۆ خزمەت کردنە. ئەمەیش بەڕاستیشی وەزارەتە کارەبا و ئەو بەڕێزانی سەرپەرشتییەکەن کە چۆن هەڵمەتێک هەیە ئێستا پێچەوانە بۆ باسکردنی خراپیەکانی ئەم پێوەرە ئەگەر هەڵمەتێکی کەیش هەبێ کە پێچەوانەی ئەمانە بێ لە خەڵکەکە بگەیەن کە ئەم پێوەرە پێوەرێکە خزمەتی شارەکانەکەەوە خزمەتی ئەو ناوچانە ئەکا لەوەی کە محاویلە ناسووتێ لەوەی کە کورت و پوخت ژیانیان ئاسانتر دەکا بە تایبەتی لەوەی کە بەرهەمی کارەبا زیاتر تەوزیع کرێ بەسەر هاوڵاتیانە ئەمە ئەبێ ئەم هەڵمەتە بکرێ ئەمە پێشووتر تەجرەبەی کەرەنتینە و ڤاکسینمان هەبوو کە خەڵک لە هەوەڵەوە زۆر دژایەتی کرد لە مزگەوتەکانەوە حتا ئەگاتە بازاڕ و دوکانەکان بەڵام دوای ئەوە مەسەلەن ئێمە سنووری سلێمانی باس بکەین جەنابی پارێزگای سلێمانی جەنابی مدیر عامی سەحەی سلێمانی جەنابی قایمقامی مەرکەز سلێمانی هەموو ئەمانە هاتنە سەر خەت لەگەڵ قایمقامیەتەکانە هەڵمەتێکی فراوانیان دەست پێکرد وای لێ هاو ماوەی سێ چوار ڕۆژ هەر شارەکان بە تەواوەتی جوڵەی تیا وەستا. ئێ خۆ ئەمە لەوە قورستر نییە بەڵام دروستکردنی متمانە و قەناعەت پێکردنی خەڵک موهیمە ئێ خۆ ناکرێ پێوەری زیرەک مەسەن تۆ بە زەبر بیسەپێنی. باشە کەواتە کە بە زەبر ناسەپێنرێت ئەمە پرسیارەکەی کاک ڕێبەریش بوو واتە هەر هەوڵ دەدرێت پێوەرەکە لە ناو پێنجوێنە دابنرێت؟ ئێمە چۆن مەسا من مۆبایلێکم پێ بۆ کاتی خۆی مۆبایلێکی سادە بۆ پێوتراوە نۆکیا بەس ئێستا مۆبایلەکەی دەستم مەسا مۆبایلێکە و سامسۆنگە و زیرەکە ئینسان تەبیعەتی وایە حەزی بە پێشکەوتنەیە حەزی بەو شتە تازانە هەیە کە یەتە ژیانەوە بەکاری بێنێ بۆ ئەوەی کە ژیانی ئاسانتر پێوەری زیرەکیش مەسەلەن خەڵکی پێنجوێن هەمووی بە عام کێشەی نییە وەکەوەی کە بڵێ پێوەرە زیرەکەکە دائەنرێ بەڵام کێشەکە لەوایە تۆ پێوەری ئاوت هەبووە 50,000 لە خەڵک سەندووە ئێستا فڕێی راوەتە مەخزەنی ماڵەکانەوە یەعنی ئەمەیە کێشەکە کورت و پوخت متمانەکەی ئەبێ هەڵمەتێ دەست پێ کرێ متمانە لای خەڵک دروست بکرێ ئەگینا پێوەری زیرەک وەکو هەموو ئەو شتانەی کە لە ژیانا هاتۆتە ناو شارەکانە و ئیستیفادەمان لێ کردووە ئیتر لە سەتەلایتێکەوە بیگرە حەتا تەلەفون و هەموو ئەو شتانە کە وردە وردە تێکەڵی ژیانمان بۆ ئەم پێوەری زیرەکەش تێکەڵی ژیانمان ئەبێت چونکە پێویستیەکی ڕۆژانەیە بۆ بە سیستەم کردنی کارەبای هەرێمی کوردستان بەڵام چۆن لەو خەڵکە ئەگەیەنی من بۆ خۆم لە کەناڵەکانە یانی بە چاوی خۆم بینیومە کەناڵی زۆر گەورە گەورەی کوردستان ڕاپۆرتی کردووە کاڵی پێوەرەکە خراپە لە ناو هەولێرە ڕاپۆرتەکەی کردووە کەناڵەکەش کەناڵێک بۆ مثلەن با بڵێم چی لەسەر پارتی حساب ئێ تۆ مثلەن کە سەرۆکی حکومەتەکە لەم حیزبەیە یا ڕاپۆرتەکە ئەڵێ پێوەرەکە خراپە ئێ بە دڵنیایەوە خەڵکەکەش لە پێنجوێن ئەڵێ ڕاستەکە خراپە مەسا هەموو کەناڵەکان ئەندام پەرلەمانەکان کەمپینێکی گەورە هەیە لەسەر خراپی جۆزەکە ئێ تۆ خەڵکەکە سوور بزانێ شتێ خراپە بەڕاستی ڕێگەت. باشە کاک زانا حەسەب یاخود بە پێ و زانیاریانی کە جنابت قایمقامی پێنجوێنیت و ئاگداری تەواوی ئەو بابەتانی کە لە پێنجوێندا لەلایەن حکومەتەوە ئاراستە دەکرێت و دادەنرێت فعلەن ئەم پێوەرە هیچ گرفتێکی هەیە وەک پێوەری زیرەکی ئاو دەزانین و لێسادا زۆر باس لەواکرێت کە پێوەری زیرەکی ئاو سەرکەوتوو نەبووە ئەمە قسەی هاوڵاتیانە کە بەشێکیان باسی لێوە دەکەن. پێت وایە پێوەری زیرەکی کارەباش فعلەن ئەو ئامێری کە دادەنرێت quality باش نەبێت یاخود پێوەرە زیرەکەکە کارەبای پێویست بە هاوڵاتیان نەدات گرفتێکی ئەو تۆی هەبێت هەموو بابەتی ڕەنگە بەشی خۆی خراپی هەبێ و سوودیشی هەبێ. ئەگەر باس لە خراپەکانی بکەین خراپیەکی دیاریکراوی هەیە گەر هاوڵاتیان بیزانن؟ ئێمە بەش بە حاڵی خۆمان لە پێنجوێن تەجرەبەمان نەکردووە، من بۆ خۆشم هەر لە پێنجوێن ئەژیم و ماڵم لە پێنجوێنە تەجرەبەمان نەکردووە، بەڵام ئەو دەنگ و باسەی کە لەسەریەتی خۆ تۆ دواجار ئینسان کاینێکە مەسەن ئەو شتانە تەئسیری لێکا. یانی مەسەلەن ئیعلام و هەڵمەتی ئیعلامی تەئسیر زۆر لە خەڵکی کوردستان ئەکا و بۆ خۆشت جەنابت زۆر باش ئەزانی دنیای مەجازی وەکو فەیسبوک و ئەوانە ئێستا ئەکرێ بڵێم بەشێ لە کۆمەڵگا بەڕێوابە لەوێ کە هەڵمەتێک ئەکرێ کە بەڵێن پێوەرە خراپێ تر خەڵک پێی وایە خراپە ئیجنا مەسەلەن من بۆ خۆم نە تەجرەبەم کردووە نە بەستویشمە بەڵام پرسیارەکەی خەڵک ئەمەیە، مەسەلەن ئێمە لە پێنجوێن پێوەرەکەمان شانزە ئەمپێرە کە هەمانە جۆزەیەکی عادییە نەک سیستەمێکی زیرەک. ئەم جۆزە عادییە من ماڵەکەم شانزە ئەمپێرە گەر چەند گڵۆپێ زیای هەڵکەم ئەبێ دارێکم بە دەستەوە بڕۆمە سەر جادەکە جۆزەکە هەڵبەمەوە. مەسەلەن دوێنێ خەڵک ئەیوت کاکە ئێوە شانزەیە ئێستا خێرە بۆمان ئەکەن بە 23؟ ئەگەر کارەبا بەش ناکا یانی ئەمە بوو یەکێ بوو لەو پرسیارانەی کە مەسەلەن ئینسانی ئیحراج ئەکرد ئێمە مانگی پێشووتر لە جەنابی جێگری سەرۆکی حکومەت و کاخوا حتا جەنابی پارێزگا و جەنابی مدیرعامی کارەبا هەمووی لەسەر خەت بوون بە جەنابی وەزیری کارەباشەوە کێشەی کەمی کارەبامان بۆ چارەسەر کرد. بەڵێ. ئێ ئێستا ئەلێ تۆ مەسەلەن بە شانزەکە بەشی ناکردی ئێستا بە 30 و 40 چۆن کارەبا بەشی پێنجوێنەکە ئەمە نوختەیەک نوختەیەکی کەیشی ئەو دەستکاری کردنە بوو کە مەسەلەن کارەبای سلێمانی و هەولێروانە بە 40 ئەمپێر دانرابوو وتیان لەبەرەوەی load ی کارەبا مەسەلەن ڕاگیری ناکا باری زۆر لەسەرە بۆتان ئەکەین بە 30 ئەمپێر ئەمەش یەکێکە لەو ترسانەی خەڵک ئەلێ بەیانی ئەمە بە 20 بۆمانە بەسترێ ئەڵێن کارەبا خراپە بۆمانەکەن بە دە. کە پێنجوێن ناوچەیەکی کوێستانی مەسەلەن سەرمایەکی زۆر بەفرێکی زۆرە بەرحاڵ هەنگاوەکانی کارکردن لەسەر دانانی پێوەری زیرەک زەمینەسازی بۆ نەکراوە ئەم زەمینەسازی ئەبێ پێشتر هەڵمەتێکی باش مەسەن سەد کاریکاتێر لەسەر دەست شۆردن و بەستنی دەمامک دەرکراوە من بۆ خۆم بەش بە حاڵی خۆم هیچم نەبینیوە لەسەر ئەوەی کە پێوەری زیرەک سوود و ئیستیفادەکانی مەسەن کەمپینێکی وا گەورەی بۆ نەکرا لەبەرئەوە قسەمان لەسەر خراپی و باشی پێوەرەکە نیە قسەمان لەسەر ئەوەیە بەڕاستی نایناسین بۆیە ئەترسین. ئەها باشە کاک زانا ئیستا کاک ڕێبەریش باسی لەوە کرد کە ئەوان پێشتر کارەبایان لە ڕێگەی وڵاتی ئێرانەوە پێدەدرا بە حکومەوەی هاوسنوورن لەگەڵ ئێراندا و دواتر خراونەتەوە سەر هەرێم و ئێستا کارەبایان لە ڕێگەی هەرێمەوە بۆ دابین دەکرێت و کارەبایان وەکو پێویست نییە باسیشی لەوە کرد کە ئێمە خۆمان کارەبامان شانزە بۆ حەڤە ئەمپێرە بە کۆی گشتی لە 20 ئەمپێر کەمترە. ئەم پێوەری زیرەکەیش کە دادەنرێت هەر خۆی لەوەدا دەبینێتەوە. ئامانج لە دانانی ئەم پێوەرە چییە لە حاڵەتێکا کە ئێمە کارەباکەمان خۆی هەر لە 20 ئەمپێر کەمتر بێ؟ لە ڕاستیا ئەمە یەکێکە لە قسەکان، یەکێکیش لە قسەکان ئەمەیە ئەها ئەڵێ بە شێوەیەکی کۆمەڵایەتی و عەشایەری قسە بکەین ئێمە من لە ماڵەکەما سیقەم بە مناڵەکان نەبێ بڕۆم مەسەلەن مناڵی دەرودراوسێ بێنم بۆ ڕاپەڕاندنی کارەکانم خەڵکەکە ئەمە مەسەلەن بۆی جێی سەرنجە تۆ وەزارەتێکت هەیە بە ناوی وەزارەتی کارەباوە کۆمەڵێک کارمەند و موهەندیسی دڵسۆزت هەیە من پێنجوێن بە نموونە باس بکەم کە خەڵکێکی تیا بەڕاستی پێشمەرگاسا شەو ڕۆژی خستۆتە سەر یەک بە چوار کرێکارەوە خزمەتی ئەم هەمووە سنوورەی پێنجوێن ئەکا بە 200 گوندۆ خەڵکەکە ڕێک پرسیارەکەی ئەمەیە ئەڵێ دانانی پێوەری زیرەکەکە بۆیە کەرتی کارەبا بکرێ بە تایبەت کە کەرتی کارەبا کرا بە تایبەت وەکو هەموو ئەو شتانەی کە کە خەڵک عەزێتەکەن ئەمیش خەڵکەکە عەزێتەکا لەبەرئەوە ترسەکەی خەڵک ئەمەیە حکومەت سیقەی بە موئەسەسەکەی خۆی نیە یە لە ڕێگەی موئەسەسەیەکی مەدەنیەوە کە پێی ئەوترێ کەرتی تایبەت ئەیەوێ مەسەلەن خزمەت پێشکەش بە هاوڵاتیان کات لە کاتێکا ئێمە هێزێکی گەورە و فراوانی کارمەندمان هەیە کە ئەمانە ئەتوانن ڕاهێنانیان پێ بکرێ و ئاشنایان بکرێ بە تەکنۆلۆجیای سەردەم بۆی خزمەتی وڵات و مەملەکەتەکەی خۆیان بکەن. یانی بەشێکی کەی ترسی خەڵکەکە ئەمەیە حکومەت سیقەی بە موەسەسەکەی نییە، موەسەسەیەک لە دەرەوەی حکومەت بێنێ خزمەت بە خەڵکە کە خەڵک بەڕاستی گومانی هەیە چونکە وا کەوتۆتەوە و بەڕاستی نەک وایش کەوتۆتەوە بەشێکی زۆری دار و بەردی ئەم وڵاتە بە دەست کۆمپانیای مەسول و کوڕە مەسولەکانەوەیە، ئیتر ئەمەش یەکێکە لەو شتانەی بەڕاستی تەئسیری هەیە لەسەر دەروونی خەڵک. باشە هاوڵاتیان بە گشتی گلەییان هەیە لە نرخی کارەبا چ کارەبای مۆلیدە بێت کە پێی دەوترێ ئەهلی یاخود ئەو کارەبایی کە تایبەتە بە حکومەت؟ ئێمە کارەبای مۆلیدەمان نییە لە سنوورەکە. ئەکرێ بڵێم لە حەوزەی شارەزوورە کە ئێمە تا ماوەی پێشووتریش سەر بە بەڕێوەبەرایەتی کارەبای هەڵەبجەی شەهید بووین، پارێزگای هەڵەبجەی شەهید. پێنجوێن تەنها شوێنێکە کە زۆرترین داهاتی کارەبا کۆکرێتەوە لەم سنوورە بۆ حکومەتی هەرێم، چونکە ئێمە کارەباکەمان 24 سەعاتە بووە، بەڕاستی خەڵک ئەونەی توانیوێتی پارەی هاوە، گلەیشیان لە نرخی کارەباکە نییە بەو شێوە، چونکە نرخەکەی ڕاستگۆ بم نرخێکی زۆر بەرز نییە. بەڵێ کاک زانا من زۆر سپاست دەکەم کە لە بەرنامەکەمان میوانمان بووی کاتی خۆت دا بە ئێمە هیوادارم پەیام و وەڵامەکانی جەنابت وەڵامێکیش بووبێت بۆ هاوڵاتیانی پێنجوێن و توانی بێتیان لە ڕێگەی پەیامەکەی تۆوە لە ڕێگەی بەرنامەکەی ئێمەوە بەرچاوڕوونیکیان وەرگرتبێت لەسەر کۆی پرۆسەی دانانی پێوەری زیرەکی کارەبا. زۆر سپاس بۆ بەڕێز زانا ڕەحمان کە بەڕێزیان قایمقامی پێنجوێن بوون ڕاستەوخۆ لە ڕێگەی هێڵی تەلەفۆن و میوانمان بوون. خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون.